سلام فواد زمانی مو بروالی روزانه یک شمه هاتو متولتان بو پیشکشنی برنامه میدیا هفته فرمون او ایو او برنامه امرومن هاورمن بن برنامه ام جرمن به حوالک سبرد به محکوم کردنی سه حوالتی خلکی ایران به اعدام تنیا به توانی دربرینی بیرو بوچونی شخصی دست بدکین. هفته را بردو رکرای مفی مروی ایران بلاوی کرده و که دادگه که شری تران حکمی عدمی با سه حوالتی ایران ایرانی بریوته و رکرای مفی مروی ایران شونسی او سه حوالتی به نوکانی سینا دهقان محمد نوری و مرجان داوری را گندوه. او سرچاوه را گندوه او سی اولاتیا تنیا به هوی در برینی بیرو باورو باوری شخصی به اعدام محکوم کراون. عملکاتی که که سینا دهقان به هوی نوسینی بابتی رخنگرانه لکانال کومالایتی کن لمنگی رزبری سال 1394 دست بسه کراوا. هروها دو تاوان بری دیکه ام پرونده سحر الیاسی و محمد نوری. محمد نوریش به تومتی هاوشیوه لین دادگی کیفری عره کوا. بعدم محکوم کرده. سحر الیاسیج به تومتی سوکایتی کردن به مقدسات سرتا به حوت سال زندان و پشن لدادگی پیدا چونه و ده به 3 سال زندان محکوم کرده. جگه همجه پیدا نکه برپرسانی قضایی و امنیتی او پستانیان به بیرزی و سوکایتی کردن به پیغمبری اسلام لقلم ده بود. شانی باسا که لکه کمپینی نونتوائی مفی مروف لیران رگند وکه سینا دهقان لهیچ کم لپرسین وکنی ده و دادگه کنی ده پارزری نبو او پارزری که للایان دادگه و بوی حلب جردره و بباشی نی پرست و هروه لمنگی ربندانی امسالش ده دیوانی بالای ایران حکمی عدمی او دو اولاتی پشت راست کرده و حکمی 7 سال زندانی سحر الیاسیشی با 3 سال کم کرده و یکی دیگه لم کسانه مرجان داوریه که لرکوتی دوی رزبری سالی 94 تاوی لمالی باوکی لشاری کرج للاین مأمورکانی وزارت اطلاعات و دست بسرو للاین لقی 15 دادگی شاری تران به سروکایتی قاضی صلواتی حکمی اعدامی با بردرابو و نابراو بهوی بر ریوبردنی پولی و نو ورگیرانی کتیبه که سبارت به اکنکار دست بسرو به تومتی پیوندی ناروا کوبونو و تبانی دیجی نظامو اندامبون لفرقی عرفانی اکنکار سزای بسر دست پاوا. استاش برنامه کمان با راپورتی که سبارت به شری موسل دریجه پیده دین. راپورتی که مالپاری میدل است ای اماجی بو دوا که لجنگی دجبداش لموسل کستی دا براون نبید. مالپاری میدل است ای راپورتی که شیکاری دریجی بلاو کردوتا و رونی کردوتا و که همو چاوکان لسر او جنگیو هموان او پرسیار دکن که ایا هاو پیمانیتی نیو دولتی به تواوی شکست بر ریکراوی داعش دهینید یا نه. راپورتکه اماجی بو دوا که ماوی 14 ساله لعراق جنگ برانبر به ترور بردوامه بلان بدوی هر سرکوتنی که بدستاتوا کارساتی گوره رویاندوا. او مالپرا بریتانیای نوسیویتی واقعی عراق خوی قصه دکد. دوی روخانی صدام حسین بوشایی که گوره با رکراوی القاعده درست بو که پیشتر لعراق بنیان نبو. دواتر گروپی که دیکی تروریست پینای نیو گورپانی سیاسی عراق بناوی داعش. بلام سرشتی ام جنگی موسل نشانه که با گورانکاری که گوره لروجلاتی نوراست که پیشتر بخویه و نبینی و. جگلوش نوچکه بگشتی لریشه و گورانکاری سیاسی تدا روده داد بلام با آراسته که ناسقامگیر داد درواد. مالپاری میدل است ای نوسیویتی لکاتک داولاتی که لاواز که توانه برنگربونوی جنگو آبوری نبید تندروکان او بوشاینا پردکنوا. بلام چرکردنوی توانکان بود جایتی کردن یان چهر سری قیران قولکان نکد بلکو به پیچوانه و تندروی زیاتر برهم دیند. راپورتکا وشی خصوطه رو که لاهور طالبانی برپرسی دزگی دجا ترور گندوا اگر ریکراوی تروریستی داعش لموسل شکست بهیند او گروپه لبیابانو چیاکن دا دجا به چالاکی کنی دادن.
راپورتەکە جەختی لەوە کردوەتەوە کە جەنگی نەوت دیارترین هۆکارە بۆ ئەو دۆخەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەگوزەرێت کە لە عێراقەوە دەستی پێکردووە و بەرەو سوریە ڕۆیشتووە و لە ئێستاشدا گەیشتووەتە یەمەن. راپۆرتە بریتانیەکە ئاماژەی بەوەداوە لە کاتێکدا ئەو ناوچانە بڕێکی زۆر لە نەوت و گازیان تێدایە، بەڵام هیچ جۆرە وەبەرهێنانیان کە ببێتە مایەی بوژانەوەی ژیانی خەڵکەکەی تێدا بەرچاو نەکەوێت. ماڵپەڕی میدل ئیست ئای بەوە کۆتایی بە راپۆرتەکەی هێناوەکە ناکرێت بۆترێت جەنگی مووسڵ کۆتایی بە داعش دێنێت، چونکە ئەوە بەشێکە لە پرۆسەی تێکدانی سەقامگیری مرۆڤایەتی. سایتی هاوار نیوز لە هەواڵێکی خۆیدا ئاماژەی بە قسەکانی فەرماندەی هێزەکانی یەپەژە دەکات کە وتوویەتی شارۆچکەی ستراتێژیکی ئەلکراما لە نزیکی ڕەقەب بە تەواوەتی ئازادکرا و بە ئازادکردنی ئەو شارە ڕەقەب بە تەواوەتی لەلایەن سوپای دیموکراتیکی سوورییەوە گەمارۆ درەوە. بە پێی هەواڵی هاوار نیوز، سەرخوێن کۆبانی فەرماندەی یەکینەکانی پاراستنی ژن یەپەژە لە لێدوانێکدا وێڕای ئاماژە بە ئۆپەراسیۆنی ئازادکردنەوەی ڕەقا ڕێگەیاندووە لە دوای پێشڕەویە ئەنجام دراوەکان لەلایەن هێزەکانی سوپای دیموکراتیکی سوورییەوە ناوچەی ئەلکراما بە تەواوەتی لە بندەستی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی عێراق و شام ناسراو بە داعش ئازاد کراوە. بە کۆنترۆڵکردنی ئەلکراما ڕەقەب بە تەواوەتی لەلایەن هێزەکانی سوپای دیموکراتیکی سوورییەوە گەمارۆ درەوە. ناوبراو لەبارەی گرنگایەتی ناوچەی ئەلکراما لە نزیکی ڕەقەدا زیادی کردووە چەند ڕۆژ بوو کە لە دوو بەرەوە پێکدادانێکی زۆر قورس لە ئەلکرامال ئارادا بوو کە لە دەرەنجامدا کۆتایی پیات و ئەم ناوچەیە بە تەواوەتی لە بندەستی تێرۆریستانی داعش ئازاد کراوە. لە کۆتایشدا سەرخوێن کۆبانی جەختیشی کرد بە ئازادکردنی ئەم شارۆچکەیە لە ئێستادا ڕەقا بە تەواوەتی گەمارۆ درا و هێزەکانی سوپای دیموکراتیکی سوورییا خەسارێکی قەرەبوو نەکراویان لە تێرۆریستانی داعشداوە و دەیان تێرۆریستیان کوشتووە. شانی باسا کە هێزەکانی سوپای دیموکراتیکی سوورییا دەستیان بەسەر ڕێژەیەکی زۆر چەک و جیهازاتی سەربازی داعش لەم شەڕە گرتووە. سایتی فوراد نیوز ئاماژە بۆ دەکات کە قسەکانی ڕەجەب تەیب ئەردۆغان سەبارەت بە وڵاتانی ئەوروپایی و بەتایبەت وڵاتی ئەڵمان و هۆلەند کاردانەوەی زۆری بەدوای خۆی دەهێنەوە کە یەکێک لەوانە کاردانەوەی نوێنەری پارتی چەپی ئەڵمان بە لێدوانەکانی ئەردۆغان بوو کە وتوویەتی کەسێکە قسەی لەو چەشنە دەکات تەرویستە. سەرۆکی فراکسیۆنی پارتی چەپی ئەڵمان کاردانەوەی بە لێدوانەکانی ئەردۆغان سەبارەت بە وڵاتە ئەوروپاییەکان پیشاندا و وتی ئەوەی قسەی لەو چەشنە دەکات بۆ خۆی تێرویستە. ناوبراو ئەردۆغان ئەردۆغانی بە تێرویستی گەورە وەسف کردووە. بە پێی هەواڵی فوراد نیوز، سارا واگنێشت نوێنەر و سەرۆکی فراکسیۆنی پارتی چەپی دیلینکەی ئەڵمان کاردانەوەی توندی بە لێدوانی هەڕەشەکەری ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا سەبارەت بە وڵاتە ئەوروپاییەکان پیشاندا وتی ئەوەی قسەی لەو چەشنە دەکات بۆ خۆی تێرویستە. سایتی فوراد نیوز ئاماژەی بەوە دەکات کە سەرۆکی فراکسیۆنی پارتی چەپی ئەڵمان لە کۆبوونەوەی مەجلیسی فێدراڵی ئەو وڵاتەدا دەنگی ناڕزایەتی خۆی هەمبەر بە لێدوانەکانی ئەردۆغان بەرز کردووەتەوە. شانی باسەکە ئەردۆغان لە چەند هەفتەی ڕابردوودا چەندین جار دەستەواژەی فاشیست و دواکەوتووی سەبارەت بە ئەڵمان و هۆلەند بەکارهێنا بوو. ئەردۆغان وتووبوو ئەگەر دۆخەکە هەر لەسەر ئەو ڕەوتە بڕواتە پێشێ، لە ئەوروپا هیچ کەس ناتوانێت بە ئاسایشەوە لە شەقامەکانیش دەرکەوێت. سەرۆکی فراکسیۆنی چەپی ئەڵمان لە درێژەی لێدوانەکانیدا ڕاشی گەیاند سیاسەتی دەرەوەی ئەردۆغان هاوشێوەی سیاسەتی نازیەکانە. ئەردۆغان بەنیازە لە دەرەوەی سنوورەکانی خۆیەوە کۆمەڵی کەمینە پێک بهێنێت و لە ڕێگەی ئەوانەوە سیاسەتی تند ئاژۆیی و هەڕەشەی ژیئۆپۆلیتیکی خۆی بەرێتە پێش. ئەو نوێنەرەی فراکسیۆنی چەپی ئەڵمان ڕخنە لە ئانگلا مێرکێل سەرۆکی ئەو وڵاتە دەگرێت و دەڵێت درێژەدان باوکاری لەگەڵ ئەردۆغان واتە شەریکبوونی مێرکێل لە تاوانەکانی ئەودایە. ڕۆژنامەی ئیندیپێندنت لە راپۆرتێکی خۆیدا ئاماژە بە چونەسەرەوەی ڕێژەی توندوتیژی و دەستدرێژی جنسی بۆ سەر منداڵان لە بریتانیا دەکات و دەنووسێت
بە پێی نوێترین ئامار لەسەر ڕێژەی توندوتیژی و دەستدرێژی جنسی دژ بە منداڵان لە وڵاتی بریتانیا ڕێژەکە 51% زیادی کردووە بە چەشنێک کە ئەم راپۆرتە سەبارەت بەم دیاردەیە لە وڵاتی بریتانیا هۆشدار دەدات. بە پێی ئەم راپۆرتە ئەنجومەنی ڕووبەڕووبوونەوەی توندوتیژی دژ بە منداڵان لە ئامارێکدا ڕێگەیاندووە بە بەراورد لەگەڵ ساڵی 2015 بە ڕێژەی 51% حاڵەتی توندوتیژی سێکسی دژ بە منداڵان لە ساڵی 2016 لە وڵاتی بریتانیا زیادی کردووە. راپۆرتەکەی ڕۆژنامەی ئیندیپێندەنت ڕوونیشی کردووەتەوە بە پێی ئەم ئامارە 55,507 منداڵ توندوتیژی سێکسیان بەرامبەر ئەنجام دراوە. لەم راپۆرتە جەختکراوەتەوە 13,565 دۆسیەی منداڵانی دەساڵان و خوارەوەی ئەو تەمەنەیە کە 2,799 حاڵەتیان کە تەمەنیان کەمترە لە 4 ساڵ زیانیان پێگەیەنراوە. وەبسایتی ویکیلیکس هەفتەیە پێشوو ئاشکرای کرد کە ئاژانسی ناوەندی هەواڵگیری ئامریکا توانیویەتی لە ڕێگەی بەرنامەیەکی تایبەتەوە کە بەم دوایە ئاشکرا بووە بچێتە ناو هەموو ئایفۆنێک و لە دەرەوە کۆنترۆڵی بکات. بڵاوکردنەوەی زانیاریە نوێیە لە چوارچێوەی ئاشکراکردنی زیاتر لە 8,000 بەڵگنامەی ئەو دەستگا هەواڵگیریەی ئامریکا دێت کە بە ناوی ڤالت هاوت لەلایەن ویکیلیکسەوە بڵاوکراوەتەوە. ئەو زانیاریەش سەبارەت بە ئایفۆن بە ناونیشانی مادەی تاریک دارک ماتەر ماتەرەوە بڵاوکراوەتەوە. بە گوێرەی بەڵگەنامەی بڵاوکراوەکانی ویکیلیکس CIA لە ڕێگەی دیزاینکردنی بەرنامێکی تایبەت بە ناوی نایت سکایس کە لەناو هەموو ئایفۆنەکان بە نهێنی داینەوە سیخوڕی بەسەر ئامێرەکاندا کردووە و لە ساڵی 2008 وەشەوە کار بەو بەرنامەیە دەکات. ئەو بەرنامەیەش هەموو توانەکانی بەو دەستگا هەواڵگریەداوە لە وەرگرتن و بەتاڵکردنەوەی هەموو زانیاری وێنە و گرتە ڤیدیۆیەکانی ناو ئایفۆن بەبێ ئەوەی کە بەکارهێنەر یاخود خاوەنەکەی هەستی پێ بکات. ئەو بەڵگەنامەیەی ویکیلیکس بڵاوی کردوێتەوە ئەوەش ڕوون دەکاتەوە کە بەرنامەکە دوای بەرهەمێنانی ئایفۆنەکە ڕاستەوخۆ دادەنرێت و هەر کاتێکیش پێویستی بە ئاپدەیتکردنەوە هەبێت خۆی خۆی ئاپدەیت دەکاتەوە. جێگری سکرتێری گشتی ڕێکخراوی نەتەوەیی گرتوەکان لە کاروباری مرۆڤ دۆستانە ڕێگەیاند 1400 منداڵی یەمەنی لە ماوەی دوو ساڵ شەڕی ئەم وڵاتە کوژران و 19 ملیۆن یەمەنیش پێویستیان بە یارمەتیە. بە پێی راپۆرتی هەواڵدەری خوێندکارانی ئێران ئیسنا، ستیڤان ئۆبراین جێگری سکرتێری گشتی ڕێکخراوی نەتەوەکان بۆ کاروباری مرۆڤ دۆستانە لە بەیاننامەیەکدا بە ڕاشکایی وتی هەزاران کەسی سڤیلی یەمەنی لە ڕەوتی تێکەڵچوونەکان لە یەمەندا کوژراون کە لەم ژمارەیە 1400یان منداڵن. جێگری سکرتێری گشتی ڕێکخراوی نەتەوەیی گرتوەکان بۆ کاروباری مرۆڤ دۆستانە وتیشی یەکێک لە سێ دانیشتوانی یەمەن واتە نزیکەی 19 ملیۆن یەمەنیش ئێستا کە پێویستیان بە یارمەتیدانە. سندوقی پشتیوانیکردن لە منداڵانی سەربەر نەتەوەیی گرتوەکان یونیسێفیش وێڕای ئاماژەکردن بە شەڕی دوو ساڵی یەمەن ڕێگەیاند نزیکەی 500,000 منداڵ لەم وڵاتەدا لەگەڵ مەترسی بێبڕشتانەی وەک برسیەتی و دەستڕانەگەیشتن بە ئاودا بەرەوڕوون. یونیسێف داوای لە لایەنە تێکەڵچووەکان و کۆمەڵگەی جیهانی کردووە کە پێش بە ڕوودانی قاتوقڕی لە یەمەندا بگن و پێداویستەکانی جەماوەری ئەم وڵاتە دابین بکەن. لە ئەنجامی هێرشەکانی عەرەبستان بۆ سەری یەمەن کە لە مارسی 2015 دەستی پێکراوە زیاتر لە 11,000 کەسی سڤیل کوژران و ملیۆنان شارومەندی یەمەنیش هەڵوەدا و ئاوارە بوونە. ئەم شاڵاوانە هەروەها زەبریکی قورسیشی لە ژێرخانە سەرەکیەکانی یەمەن لەوانە ناوەندەکانی تەندروستی و دەرمانی وەشاندووە. بەرنامەی ئەمجارمان بە ئامارێکی ڕێکخراوی ILO کۆتایی پێدێنین. بە گوێرەی ئامارێکی ڕێکخراوی کاری نێودەوڵەتی ILO ساڵانە بەهۆی ڕووداوەکانی شوێنی کار یاخود بەهۆی نەخۆشیەوە زیاد لە 2,300,000 کرێکار گیانیان لەدەست دەدەن. بە پێی ئاماری ئەم ڕێکخراوەیە ژمارەی ئەو کرێکارانەی کە لە ساڵی 2015 بەهۆی ڕووداوەکانی شوێنی کار گیانیان لەدەستداوە نزیکەی 14 هێندەی کوژراوانی پێکدادانە چەکداریەکان
لو سال دبوا رکراوی کاری نیو دولتی رایان که تیچوی سالانه با روداوکانی شوینی کارو نخوشی کری کاران 3 تریلیون دولارا هاوکاد دوین راپورتی رکراوکا سبارت به باری تندرستی 3 میلیارد و 200 میلیون کری کار بس لو دکات که ناسلامتی کری کاران لأستیکی برزدهیا بینرانی خوشویز گیشتینا کتایی برنامه امرو من هیوا در این کم برنامه جگه سود و رزامندی ایوه عزیزان بوبد تا پیگشنوی دوباره من هر شاد بن ملاوه